ئێستا زۆر فکر دەکەوێت دەری باشە ئەو شێوازە نازدارەی کو دروست بکەم زۆر زۆر ئاسانە ئێستا بۆ یەکەم جار کوردپاوەر فێرکاری After Effect ی بە زمانی شیرینی کوردی بڵاو کردەوە بە خۆڕایی بۆیە ئەو فێرکاریە بنێرە بۆ هاوڕێت کەوا پێویست پێوێتی یان دەیەوێ خۆی فێری After Effect ی بکا و ئەوەی لێرە گرینگە سەرەتا دیزاینەکە لە Adobe Photoshop دا دەکەین و پاشان دەچینە After Effect لەوێدا هەموو ئەنیمەیشن و تەرتیباتەکانی دێنین لۆیە وەکو پشتگیریەکیش لە بۆما ڵایکی ئەو ڤیدیۆ لەبیر مەکە و هەرە comment ێکیش بکە بۆ پشتگیریمان join ی تلگرامەکەش بە چونکە پڕۆجێکت و فایل و پێداویستیەکان لەوێ دادەنێین و ئاگادار بە subscribe بکە چونکە لەوانەیە ئەو channel ە نێتەوە بەرچاوت. سەرەتا دەتوانین لە After Effect دیزاینەکە بکەین یعنی ئەو شتانە دابنین بەڵام لە بۆ لە Photoshop دەیکەن چکە Photoshop تایبەتە بە ئیشەی ینی فلتەری دێنێ و تۆزە دەستکاری دەکەین و بەڵام تێکستەکان ئەنیمەیشنەکان هاتن و چوونەکان هەمووی لە After Effect دەدینێ لێ ئێستا بابین ئەو ئەو دیزاینی ئازر بکەین و پاشە ڕاست بچینە After Effect ی یاڵە با دەست پێ بکەین باش دێین وێنە چی هامان دەوێت لەگەر background ێک ئەوجە دیوار بی بەرد بی هەرچی بێت و کەیف خۆتە ئەوە لۆ خۆت هەنە لێبژێری باشە با ئەو تۆزە گەورەی کەین ئە بەو شێوازە دێنین باشە بیکەینە ناوەڕاست بەو شێوازە کە لێماندانە دێن چ دەکەین باش ئێستا پێتەڵێم چ دەکەین کە ئەومان کرد لێرەدا تۆزێک دێنە پێش باشە تۆزێک با سەرەتا دوو کلیک لێوە بکەین دوو کلیک دوو کلیک لێرە بکەین پاشان پەنجەرەسە ئاڵ دانین ئێرە تۆزێک بینە پاشەوە ها بەو شێوازە بەو شێوازە بکەین بەو شێوازە ها بۆچی بری خۆی بە دیوارەکەی نووساندوی کە double click بکەین drop shadow یەکی بدەینێ drop shadow یەکی ئاوە شێوازە ئەها size ەکەی بە پستە ئەو لایە ئەو شێواز distance ەکەی ئەو هابی spread ەکەی زۆرە size ەکەشی زۆرە ئەوها ئەها بۆ شێوازی باشە باشە ئێستا ئەوەشمان دەیە هەرێتان دیارە دێن چ دەکەین لێرەدا shape ەش چارگۆشە زیاد دەکەین ئەجا بەدڵی خۆت هەر چی بی بۆ شێوازی shape ەشی زیاد دەکەین ئەوها بەو شێوازە دێنە خوارێ تاین لە After Effect شتانە زیاد کەین بەڵام ئەرێکوانی دیدێنێ ئێکوانە باشترە shape ێک بەو شێوازە باشە با هەر چ ڕەنگەوی بەدری خۆت هیچ کێشەمان نییە باشە کە دروستمان کرد بەو شێوازە ئێرە تۆزەدین نەخوارێ ئەوها دێن ئەو ڕسمێکەوە دەمانێت دێهینین وەرە سەرچاوەی باشە ئەوەی ماشاءاللە خوای لەگەداری و سیەوە ئەحمەد شتێنی ئێرەە پەنجەرەسە ئاڵ دادنین لە بین لێرەکەنی دێنی ئێرە باشە دواتر control T ئاوە شێوازەی دواتر لەسەرەوەی کلیلێرە دەکەین کلیلەوەی دەکەین دەچین black and white ێکی زیاد دەکەین ببورن black and white ێکی زیاد دەکەین تۆسێک ئاها بۆ ڕێدێکی کەم بکەینەوە شێوازەی ڕێدەکەی نا ڕێدەکەی با کەم بکەینەوە بزانین تۆزێک وا زیادەکەین ئەو شێوازە تەنها دێناوەی ئاڵ دەکەی دەدەوی خوارێ باشە لە بۆ shape ەکەی double click دەکەین drop shadow یش دێنێ drop shadow ی ناوڵەبانە دێنێ ناشرین دەبی بەس stroke ەچی بدەینێ stroke ەچی زۆر یەک ڕەش ئەو شێوازە باشە دوای تێکستی زیاد دەکەین لێرە دەنووسین بنووسین ون بووە چ بنووسین نووسین کۆتا بینراو کۆتا جار بینراوی باشە کۆتا جار بینراوی وان کۆتا جار باشە لۆ هیچ دیار نییە بزان لۆ هیچ دیار نییە چکە لەێە بینە سەرێ ئەو شێوازە کۆتا جار کۆتا جار بینراوی بەو شێوازەیە ببورن ئەو کلمە ئینگلیزی بینە خوارێ ئەوەی ئاکسکەینەوە باشە کەیبی کەینە دیترابی دەنووسی ئەوڕۆ چاردەی مانگە دەنووسین سێزدەی داش سفر 25 ئەوم کەسێک تێناگە ئەوە مهینەیە مهیمە ئەوەی عکسکەینەوە نا دەبا یەکەم جار ئەوەی بکەینە سێزە چکەی خۆمە بە غەڵەت تێدەکەن دوایە با بکەینە چاردەی ئەوهارە کۆتا جار بینرایە. ڕای بکەینە Montserrat semi bold italic بەو شێوازە کۆتا جار دەنووسین ڕەنگی قژی ڕەنگی قژی نازم هەر ئەمن نۆمەیان ئەنگۆ ژۆنا من یەک غەڵکەمە ڕژ دەکەمەوە ڕەنگی چاوی ئازیزان خۆشەویستان ببورن ئەوە جەماعە داتنە پشت کامیرەی لێم ڕاگرت یەکجاریش دیزینەکەم تەواو کرد ئەو دیزینم کردیە باشە تەمەشاکەن ئەوانم هەموو کردیە بەس چ دەکەی با هەندێک شتان تێبگەینم دوای ئەو نووسینانە هەموو کرد نووسینەکان بکە یەک گروپ double click بکە پەنجەرەسە art دانێ بەو شێوازەی ها کەرت دەبی باشە بەو شێوازەی منی لێ بکە ها بزانە ئەوە لە چێندەرە دیارە بەو شێوازەی لێ دێ باشە دوای ئەوەی ئەومان تەواو کرد ئەوە با save بکەین ئێستا ئەوەمان هەموو ئازر ئەو دەچنە After Effect ی باشە ئێستا دەچنە After Effect ی بەزانین تاریکە یان جوانە هەز دەکەم زۆر تاریک بی ئەو حالە با ئەوی تۆزە کەم بکەینەوە بەو شێوازە ئێستا تازە با بیکەینە هەر بە Photoshop یشتان دەریبین بە Photoshop دەیبین ئەگەنا زۆر شتیۆندا ئەوە نییە بە Photoshop دەیبین باشە ئەبچنە After Effect ی ئەمە باشە ینی بەخۆم After Effect زیاتر دەزانم زۆریش پاشم لە After Effect ی بەس لەبەر هەندێک شتی نەم دەکردە فێرکاری جارێ بەس دیارە وەزعەکە وا دەخوازی بیکەنێ ئە مەقسەدی میز نییە ئە composite ش دروستکەین دەین 1970 بە 1990 شێز FPS یش با بیکەین background ەکەی بکەین ڕێژیشمان زۆر پێ نییە باشە با بچم یەکوانە ئەوەی خۆم workspace ەکەی خۆم دانێمەوە default ئەوە workspace خۆم یعنی ئەو هاملی کردی ئەمن merge layer ە merge layer ی دەکەم بەس دیکەمە footage باشە بەو شێوازە با scale ەکەی زۆر کەم ئاوە شێوازەی لێ بکەم مەش بەو شێوازە ڕێک باشە ئەوجە دێن تەلەفۆنەکە دێن بچینە file ی جەماعەت ئێستا زۆر تا برینەوە کابرا دەستی بە ئیشەکەی کرد وایە ئێستا دەستی بە ئیشەکەی کرد ئەنیمەیشنەکە لە After Effect دەکەن ئینشاءاللە لە فێرکاری داهاتوو یان لە ڤیدیۆیەکی تایبەت بەس باسی After Effect دەکەم ڕێکارە سەرەتایەکانی کو خۆمان فێرکەین After Effect چییە چ بکەین هەموو خاڵەکان ئینشاءاللە باس دەکەین باشە باشە پێداویستی تەلەفۆنەکەم لە چێن دەردانە ئەوە کێ دەرێتن هاوزان پێداویستی ئاوت ئەو شێوازە لێرە داینێ ئەوەندە بەسە ئارە ئەوەندە بەسە وابزان ناوەڵا با گەورە بی ڕای دەبا ئەوەکە درێژتر بە ئەو حالە بە وایەرەکەمان درێژتر کرد بە بەس تازە علاکوین تازە شتەکە هات ئەوها گەورەش نابێ بچین ئەو وایەرەی چاکەین وایەرە درێژکەین بچینە Photoshop ی هێ شێوازە بەو شێوازەی زۆر گەورەیە ئەو هەلیەکەی باشە بادامەش کە لە سێرە دروستکەینەوە باشە ئێستا تەواو control I invert دەبی باشە ئەجە بە قەڵەمەکەی خۆمان بە ئیسراحەت دروستی دەکەینەوە. مشکلەی هەیە نایز مشکلەی نیە ئەو دوێ select دەکەین بە control E دەیانکەین یەک layer کۆپیان دەکەم دەیانیمەوە ئێرە دایان دەنێم شێوازە دەرەجەیەکە باشە با دەریبینین بنووسین تەلەف تەلیفۆن با بە کوردی بنووسی چشمان بە ئینگلیزیەوە بنووسین لاین لەبیرم چ بە کوردی چ پێدرێ بنووسی مۆبایل تەلەفۆنە باشەوە. ینی زۆرم عەز لێ بوو وشەکان بە کوردی بەکاربینم. باشە بە ئەوەی ڕەشکەینەوە. بەو شێوازە ئاها تان دیارە ئەرێ کۆتایەکەی دادەنین پاشان دین ها سێکن ئەوە بابرێن anchor point ەکەی دەگرین بەو شێوازە لە شوێنی خۆی anchor point ەکە دەبینە سەر سەرەوە باشە anchor point ەکەی anchor point ەکەی دەبینە سەرەوە ئەلێرە دایدێنە ئەلێرە بەو شێوازە لۆ تەمەشاکە با پێ درێم ئەو anchor point ە لۆ میهیمە ئێستا تو کە rotate دەکەی تەمەشا مەسەلەن مەسەم rotate دەکەم ها لێرە rotate دەبی بەڵام ئەگەر بێت و anchor point ەکەی بەمە ئێرانە هات سیر کە چوان کو rotate دەبی تەمەشایکە ها دیتت کو rotate دەبی ئەجا anchor point ەکەی دەبینە ئێرانە ئەلێرە دادێن بەو شێوازەی rotate دەبی یعنی سوڕێتەوە لێ دیارە باشە ئەه ئەوە جارێ ئەوە مەزبوتە باشە دوای دێن چی دەکەین shape ەش دروست دەکەین بەڵام ئێستا پێش shape ەکەی دروستکەین پێ دەرم چ دەکەین باشە ئێستا دێن shape ەشی دروست دەکەین بەڵام پێش ئەو shape ە دروستکەین با شتەکان بکەین ئێستا یەک دقە پاشان لە بۆ keyframe ەکەی دێ چ دەکەی لە سەرتاوە keyframe ەکی دروست دەکەی بە rotation ەکەی دەکەیە ناقس 25 باشە لەمای لێ ڕادەست پێ بکە لەمای لۆ لێ ڕابێ دەڕۆین دەڕۆین سی frame ەک دەچنە ئەولایە دەیکەینە 25 باشە دواتر ئێستا ئەو سی frame ڕۆیشتین باشە سی frame ی دی دەڕۆین دەیکەینە ناقس 25 بە هەمان شێوە ناقس وەگرن ناقس 25 باشە ها ئەو شێوازەیە بە خۆیان ئەو هەیە باشە کلیش ڕاست ببورن هەموو select دەکەی کلیش ڕاست دەکەی keyframe velocity لێرە ڕادیکەیە شێست بە شێست باشە ئەها بەو شێوازەی دەردەچی دەبی ئەو هابی ئەها تان دیارە بەو شێوازەی دەردەچی بەڵام چکە ئەوە زۆر زۆر سەریعە دەبی بێن عیلاجی بکەین ها ڕاستە دەبینە سەر ئەو سیەی ئێرەش دەبینە ئێرە تۆزە چکە ڤیدیۆکەمان دوور درێژە ها بەو شێوازە باشە دوایە Alt ی دەدەین Alt لەسەر ئیکوانە Alt بە شێوە دەنووسین loop out باشە بەو شێوازە هەر ئەوەندە ببورن هەر ئەوەندە دەنووسی loop out ئەوە بەخۆی هەتا کۆتایی ئەوها بەردەوامە هەتا کۆتایی ئەوها دەڕوە باشە بەڵام ئەوە چییە زۆر سەریعە لێدەین keyframe ەکان دەبی بەخۆت ڕێچ بخەی سەرەتی چین دەکەین ئەوە دەبێنە سەر دووسانی ئەوە ژینە سە یەکسانی باشە ئەو شێوازە دەبێنە سە یەکسانی ئەوژەبێنە سە دووسانی ببورن دەچە سەر دووی. بەو شێوازە بەو شێوازە لێتان دیارە ئەوە هەر دووبارە دەبتەوە دوای ئەوە ئەوە دانشکە دروست ئەوەی دەکەین دوودانە بە control D باشە دەچنەوە keyframe ەکان بەس U لێ دەدەین باشە لەسەر ئێرانەدا دەیگۆڕین دەیکەینە ناقس هەژدە ئەو شێوازە دەچینەوە ئەو لایە ئەوەش دەکەینە هەژدە دواتر دەچینەوە keyframe ی ئاخیری ئەوش دەکەین و ناقس هەژدە ئەو شێوازە ها ئەوە تاخیرترە لێی باشە دەچینە بەشی effect ەکان باشە بەشی effect ەکانە من چێ دانای ئەمن ببورن باوەبتەوە بەشی effect ەکان fill دێنین fill دەیدێنێ لەنێو ئیدواوە باشە دەیکەینە یەک F یەک F بەو شێوازە دواتر چی دەکەین کلیک لە T دەکەین opacity کەمی دەکەینەوە شێواز دەیکەینە سەتا نۆ بەو شێوازە لێتان دیارە بەس هەز دەکەی ینی هێشتان زۆرە لێ دێن چ دەکەین ئەوبی جوانتربی Gaussian blur ە شیرینی ببورن blur ەکی پێ دەبەخشین Gaussian blur وەبزان Gaussian blur منیتەوە ئەوە Gaussian blur Gaussian blur ەکی بەو شێوازە دەدەینێ دەیکەینە 123 با بیکەینە 34 بەو شێوازە دەچێت تیەکەین ئەو opacity ەکەیمان کەم دەکەینەوە بەو شێوازە دەیکەینە opacity ەکەی دەکەینە سی ئەوە تا render بێگەنا بەخۆی ئەو مەدانی نییە باشە دوای ئەومان دروستکردین چی دەکەین بابینەوە ئەو لایە بەو شێوازە ئەلێرە باشە دێن چی دەکەین shape ەکی دروست دەکەین shape ەک باشە بابینە پێش shape ەکی دروستکەین shape ەک ئەلێرە لۆ ئێرە لۆ ئێرە دواتر لۆ ئێرە تر لۆ ئێرە shape ەکی بەو نوعە. بە زۆر کردمانە mask بۆ بن ڕاست ئەدەێ زیاد بکەین click نییە shape ەچی لۆ زیاد بکەین shape layer باشە لەسەر shape ەکەی ئەدەێدا زیادی بکەین دواتر بستنە ئێرە بستە ئێرە بێتە ئێرە دواتر بستەوە ئێرە ئەو شێوازی باشە ئەو shape ەکە بە ئەوەی لادەین stroke ی دا دەدەین fill ەشی دەدەینێ fill ەچی بە شێوازی دەدەینێ باشە ها ئەو fill ەکەمانە دێن چ دەکەین ها ئەو parent unlink ە هەیە ئەگەر ئیتو نەبوو toggle switch mode ئێرە بوو ئەو toggle switch mode لێدا ئەوە ببتەوە بیدا ئەوەیە باشە تت چی دەکەی ئەوجا تەمەشاکە ناوی وەی دەکەینە matte بەو شێوازە با ڕەنکەشی بگۆڕم با ڕەنکەی بکەمە ئەو سیان ئەو کەسی ئەو دووەش چکە ڕسمن با ڕەنکەیان بکەینە سۆر ئەو شێوە تێکسی دەکەینە سۆر دەکەینە پرتەقاڵی شاکە ئەو matte ەکەمان نییە دەگەڕێنەوە ئێرە ئەو لەکتە track matte ئاگدارمە ئستا پێ دەرم ئەوژۆ چ بەکاردێ باشە دەمەشە ئەو شێوازە دیارە کە دێتە ئەو لایە ئەوە دەبی تر یەکەم جار ئەو هەیە ئەوها دێ لا دەکەی باش با بچنە ئێرە ئەوجا ئێرە نزیک کەینەوە لەسەر ئێرە shape ەشکە دروستکەین بەم شێوازە shape layer shape ەشە سێ دروستکەین ئەلێ لە ون بۆکەی ئەوها باشە ڕەنکەی بکەینە ئەوە یەک دقە بکەینە هەمان ئەو شێواز تۆزە گۆڵی با ڕست بەرە ڕساسی بچی ئەو هەجوانتر باشە تەنیشتەکانی ئەگەر پێمان کرا تۆزێک round ی بکەین جوانە بەس ئەو حالە بەقوەتر دیە خۆتر جوانتر خۆ نیشان درا لە roundness ەکەی با بکەینە دە زیاتر نەبی بەو شێوازە زین جوانە ئەگەر بیکەینە دە باوی لەکەین text ەش دین زیاد دەکەین سە ئێرە ئەو شێوێ دەنووسین کوژراوە پرسیارەشیش دادەین ئەگەر بزانین کوژرایە یان نەکوژرایە باشە لە بەش text ەکان لێرە تۆزێک گەورەی بکەین بەو شێوازە ئەو شێوازەی لێ بکەین ئەوهای لێ بکەین باش لە ڕەنگەکان بزانین ئەگەر ڕەنگی هەمان پەڕەکەی پێ بدەین ئەوە شێوازەی دەکەین باشە باستڕۆکەمان هەر سپی بی خۆی قەڵەو نیشاندا ئێستا ئەو دووەرەتان بیانکەینە کۆپۆستین ئەو هەرش لێیان گەڕێن دەچینە چێندەر تەمەشاکان track matte مان هەیە لە جیاتی پارەگرین دێنە سەر ببورن track matte ەکەی دێنە سەر ئەوەیە ئەها ئێستا هیچ دیار نییە shape ەکەشمان دیار نەما ها ئەها لێت دیارە بەڵام ئێستا پێتان دەرم چ مشکیلێکمان هەیە تەمەشا ئەها لێتان دیارە ئەو دوانەش دەخینەوە پشتی تەلەفۆنەکەی ئەو شێوازەی دیدێ ئەها بەڵام ئێستا پێشەوەی ئەوەی بکەین باچۆ سەر matte ەکەی با matte ەکەی چاکەین واو قەڵەمەی لۆدانین ئەها لەسە ئێرە ئەوەی لۆ زیادکەین بهێنە ئێرە دواتر ئەوەی لۆ زیاد بکەین دەماتان یەکەم جار بە pen tool ی ئەوی شێ بکەین بەڵام ئەمە نەمان کرد لێ ئەو ئەومان توش بوو بەو شێوازە دواتر بهێنە ئێرە بە pen tool ی ئەو ئیشانە بکەین قوسی بکەین ئەوە لۆ ئەگەر بتەوێت قوسکەی دەبی پەنجەرە سە Alt ی دانێ ئاگدار بە باشە دیارە دواتر بە هەمان شێوە ئەوەی ئێستا و خوتوی ئەمن دەیکەمە توش بیکە باشە با ئەو ئەوەش لێرە زیاد بکەین ئەو خوتوی من دەیکەم ئەتوش چی من بیکە و تەواو هەتا ئێرە دیکەین دواتر نامانەوێت بەو شێوازە ئەو شێوازە ئەزە ئەوە تۆزێک بین ئێرە باش ئەو شێوازە هەتا ئێرەمان دوێ زیاترمان ناوێ ها ئێتان دیارەکوە شێوازێک ماسکمان کردیە کەوا هەمووی ها کو دیارە دوای ئەوەی ئەوەشمان ها ئەو شێوازەمان ئەو دەردەچی دواتر ئەوانە هەمووی دەکەیە ببورن ئەوانە هەمووی دەکەیە یەک گروپ pre-compose دەنووسین هەموو text ەکەمان هەڕەنج با text ەکەمان سۆریش کرد. ڕەنگی وەش دەکەینە yellow. باشە هەتا ئێرە مەزبوتە. جەماعەت با لەبیرمان نەچی halftone ێکیش دابنین باشە با ئەوەی ببینە ناو ئێرە لێرەدا باشە بەو شێوازە بچوکی بکەینەوە ئا بەو شێوازە دواتر بچینە بەشی effect ەکان motion tail ی بدەینێ motion tail باشە بەو شێوازە لە motion tail ەکە زیادی بکەین بەو شێوازە باشە okay Thank you. ئەوە دەێ motion tail ەکەتان زۆرە تکایە ئەوەندە زۆرە باشە برا دەێ نابی لەوەی دەرسی 930 قل بەسە زۆریشە باشە عاتم دەست خۆش سپاس دەچنەوە fill ی شترینێ fill ە شیرینێ هەر خۆشە. ئەوە fill ەکە زۆر سۆرە بۆ شێوازە دواتر opacity ەکەی کەم دەکەینەوە باشە هەتا بە شێوازێک بی کە لەگەری بگونجێ بە شێوازە دەیکەینە دا باشە دێن چ دەکەین هەموو ئەوانە دەکەینە 3D toggle ەکە دێ دێنەوە هەمووی دەکەینە 3D ئەو شێواز باشە هەمووی دەکەینە 3D کلیکی ڕاست new light باشە light point باشە ئەو شێوازە بەو شێوازە ئەجا ئایا light ەکە زیاد بی ها نەڕاوە با زۆر زۆر نەبی ها لە شوێنێکی جوان داینن بە خۆم جوان دیار بم cast shadow ی بکەین cast shadow مان نایە بەو شێوازە تۆزێک بیبێنە خوارەوە نا بینە سەرەوە بەو شێوازە ئەها بەرەو تاریکی دەچی ئەو جارە دیتت ئافرین وەستا کەریم چ دەکەی ئەوجا دێ چ دەکەی هیچ ناکەی چونکە هەموو شتەکەت کرد تەواو دوای ئەوەی هەم دەرچوو control S دەکەی دەنووسی new کورت پاوەر دەنووسی فێرکاری by کورت پاوەر باشە عاتم بەچ پارەی بەوەی دێ بە 200 دلاری هەرەوەشت فێر دەکات دەست خۆش بژی گوڵەکەم بەردەوام بە هەتا چەندەمی سانی بزانین ڕاوە ها ئەزەمی سانی شانتان نادەم کۆتایی ڤیدیۆکەی یان کۆتایی ڤیدیۆکە تاوا ڤیدیۆکە خلاص لە پاش بێت تەمەشای result ەکەی بکە کۆتایی ئەجام دەمێ بزانم لە چەندە کۆتایی دێ ئێ ئە ئەلێ کۆتایی دێوە بزانم ئە ئەلێ دەچی ئێن click trim to work area باشە بەو شێوازە ئەها control S ەشیە دەی دەچێ file ی دەچێ export add to render queue دواتر لێ ناوەک لە بۆ output file ەکە لێ دەدەی دەنووسی new کورت پاوەر ئەمن ئەوها دەنووسم ئەجێت لە خۆت دەنووسی کاک بنیامین دەستخۆش یان دەنووسی کورت پاوەر دەستخۆش ئەوە کەیف خۆتە وەنیە نازانم ئە دواتر کلیک لە render دەکەی 2000 years later. بەڵێ ئازیزان خۆشەویستان لێرە داهاتنە کۆتایی فێرکاریەکەمان بۆ یەکەم جار بە زمانی شیرنی کوردی و بە خۆڕایی فێرکاری After Effect لە channel ی کورد پاوەر دانرا بۆیە بینەرەوە بۆ هاوڕێت کەوا دەیەوێت فێری After Effect بێت و جیا لەوانە دیزاینەکەشمان لە فۆتۆشۆپ کرد وەروە دەتوانی بەو هاوڕێش بنێری کەوا دیزاینەرە و دەیەوێت بابەتێک لە بابەتانە دروست کات و ئاگادار بە ئەو بابەتە تەنها بۆ ئەوە نییە ئەو فێرکاریە دەتوانیت لە چەند بابەتی تر بەکاربێنرێت دەتوانیت سوودی تریش لێ بین واروا ڤیدیۆ تریشمان لە دروست کردووە ان شاء الله ئەوانیش بڵاو دەکەینەوە و جیا لە هەر هەمیان هەموو file و هەموو پرۆجێکت و هەر شتێک کەوا پێداویستیەک بێت کەوا لەو فێرکاریە بەکارات بێت لە channel تیلگرامەکەم دایدەنێم بۆ دەتوانیت بچی join ی channel ی تیلگرامەکەم بی لە channel ی تیلگرامەکەمدا هەموو ئەو پێداویستیانە دابەزێنیت واروا پرۆجێکتەکەش دابەزێنیت بۆی subscribe ی یوتیوبەکەم بکە واروا follow ی تۆکەشم لەبیر مەکە و join ی تیلگرامەکەش بە وەگەر توانیشت وەک پشتگیریەک لایکێک واروا comment ێک بۆم پۆستە بکەیت سپاس کوردستان هەر ئاوەدان بێت خوای گەورە هەموو لایەکمان تەندروست باش و لەش ساخ بکات.